کۆبوونەوەی گشتی بەرپرسی ئەنجومەن و سەرجەم ئۆرگانەکانی سنووری مەڵبەندی هەڵەبجەی کۆمەڵی دادگەریە. ئامانج لە کۆبوونەوەکە ئامادەکاری و دانانی پلان و نەخشەی تۆکمەیە پێش هەڵبژاردن. ئەمە وتەی کارگەڕێکی مەڵبەندی کۆمەڵە لە هەڵەبجە. ئامادەکاری تەواومان کردووە بۆ هەڵبژاردننی پەرلەمانی کوردستان کە لە بەردەممانایە و جوهدی تەواومان کردووە. ئەم ڕۆژ نمونەی ئەو جۆدانە بینین کە کۆبوونەوەیەکی بەرفراوانی بەرپرسی سەرجەم ئۆرگانەکانی مەڵبەندمان بەستووە کامەش لە چوارچەوەی ئەو پلانانەیە کە لیژنەی هەڵبژاردننی بازنەکەمان پێ هەستاوە. پێشتر ڕامانگەیاندووە ئێمە وەکو کۆمەڵی دادگەری کوردستان ئامادەین بەشداری بەڕێوەچوونی پرۆسی هەڵبژاردننی پەرلەمانی کوردستان بکەین. ئەم بڕیارەت ڕەنگی داوەتەوە لە هەموو ئۆرگانەکانە. ئێستا لە مەڵبەندی هەڵەبجەی کۆمەڵی دادگەری کوردستان دەستمان کردووە بە ئامادەکاری پێویست بۆ بەشدارکردنێکی کارا لە پرۆسی هەڵبژاردننی پەرلەمانی کوردستان و بە ڕۆحەتێکی بەرزەوە ئامادەین. کادیران و ئەندامانی کۆماڵ لە هەڵەبجە جەخت دەکەنەوە ئامادەی هەڵبژاردن و گشت ئامادەکاریەکانیان بۆ پرۆسا گەورە و گرنگەکە کۆتایی پێهێناوە. ئەوەی ماوەتەوە بە پشتیوانی خوای گەورە و خەڵکی دڵسۆزی ئیسلامخواز و چین و توێژەکان بتوانن سەرکەوتن بەدەست بهێنن. دیارە هەڵەبجە شارێکی ئیسلام پەروەرە، شوناسی ئیسلامی بوون لە هەڵەبجەدا ڕەنگی داوەتەوە. هەڵەبجە شارێکە ئەگەر سەرنج جودا بێت کەمترین تاوان تێدا ڕوەدات، ئەمەش پابەندبوونی سەرەکی بە ئیسلام بوونەوەیە. ئێمە وەکو کۆمەڵی دادگەری خۆمان بە ساحێبی هەڵەبجە زانین پشت بەخوا نوێنەرەکانی دەبنە چەکی دەستی خەڵکی هەڵەبجە بۆ داکەوتیکردن لە مافەڕەوەکانی خەڵکی هەڵەبجە. ئێمە وەک خۆمان لە بازنەی سیروان هەموو ئامادەکاریەکانمان تا ئێستا بە تەواو کردو جەبەجێ کردو داواکارین لە خەڵکی دەبەرەکەش ئومێد و هیوامان هەیە پێیان بەورەیەکی بەرز و بە تەبایەکی زۆرەوە الحەمدوللیلا ئیشوکارەکانمان بە شێوەیەکی بەرچاو بەڕادەیەکی زۆر ئیشەکانمان بە ئەنجامگەیان و ئەوڕێمان بەرزە پشتیوان بەخوای گەورە سەرکەوتنێکی چاوەڕوان کرا و لە دەڤەرەکەی بەدەستهێنین و ئومێدمان زۆری ئینشاءڵڵا. کۆمەڵی دادگەری لە هەڵبژاردننی پەرلەمانی کوردستان بە ژمارە 147 بەشداری پرۆسەکە دەکات و لە ڕێگەی سەرجەم مەڵبەند و ئۆرگانە جیاوازەکانیەوە ئامادەکاریەکانی بۆ چوونە ناو هەڵبژاردنەوە کۆتایی پێهێناوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.